ڕیان کۆمەنتی خۆت لەسەر ئەو ماکیاژەی کە ئیلهام کردوێتی. دەستی خۆش بێ شتێکی جوانی کردووە پاکوتەمیزە خاوێنە. بەڵام من بەلای من هەستەکەم تۆزێک سادەیە. زۆر نا تۆزێک. بری ئەم چینکم پینکڵت داناوە جوانە زۆر جوانی کردووە بەس یەک تۆز ڕەنگی زەقت بەکار بێنە ئاهابە لە چاو ئەو بەلای منەوە جوانتر بوو. ئەگنا وەکو پشتی ئۆڤەر ئۆل زۆر جوانە دەست خۆش باش زۆر سپاز ئارەزوو دەستی خۆش بێ زۆر جوانە بەلای من جوانە چۆن هەم سەر لێوی هەم پشت چاوی هەردووکی یەک شێوازی بەکارهێنا ینی پێم جوانە نازانم لە پێش چاوم جوانە لە پێش چاو جوانە ئارە وەڵام تەمام هەر گەنگگە لە پێش چاوی تۆ جوان بێتە تا زۆر سپاس زیزە بەس ئەمە بزان بۆ کوێ ئەچێ ئێستا بە حەز دەکەوە بزانم حەزەکەم لەسەر ئۆخۆمێتی من زۆر خەفیفە ژێر چاوی ڕەنگی بۆ بەکار نێناوە لە لای منەوە زانی چۆن دیارەوەک ئەوی کە ئەهای چاوی کز بێ چاوی بێساقەت بێ چاوی گەشت نییە ئەو پلنگی کردووە جوانتر بوو چاوی دەرخا چاوی فۆکس لەسەر چاوی بێ ینی کە سەیری ئەەکەم بەس ئەمان نبینم ئەم زنجیرانی ئێرە چاوی نبینم جاکە پلنگیشی کردو جوانتر بوو چاوی فۆکس لەسەری بێ و تۆختر بێ هەڵدا ژێر چاوی تۆزێک ڕەش بکات و لێوی ئەو پلنگی کردووە شەپێکی جوانی بۆ لێوی دروست نەکردو و کاڵترە ینی تۆزێک لێوی تۆختر بووە جوانتر ئەبوو و هەروەها کۆنتۆرینگ نبینم زۆر کاڵە زۆر جوانە زۆر جوانە بەگشتی بەڵام ئەگەر تۆختر بووایە ت ئەگەی ینی ئەو شتا ئەو لە حەزاتانی وتم ئەگەر تای بواە بە ڕای من زۆر جوانتر ئەبوو دەست خۆش زۆر باش زۆر سپاس زیزەی کۆمنت زیزە زۆر ئیلهام گیان سۆری خۆتمان بۆ باسکە پێشی فۆتۆم هەیە بەس ئەو مییکاپە بۆ فۆتۆم داناوە بۆ پێدی خۆم ئەوەی کا دەڵێ ژێر چاو بۆ تۆخۆم نەکردو خودی ئەو وا دیارکەوێکە تاوەکە کشی دێ و بۆ لای سەرەوەە باشە باستی کۆنتورۆوانەش من تایمم نەما یەکەم جاریستم میکافیکات کریسکەم خاتە سازان گوتیکە نا ئەو شێوازمەکە منیش کولەن شێوازی میکاپەکەم بەگشتی پا کرد و گۆڕینەوە تەلەزیۆن ئەو فکری لە مشکانە بووە من فکری دوو فکرم بوو ڕاستی ویستم ئەوی دیکە بکەم بەس کە بینیم خاتو سازان گوتی کات کریسیت نمرەیەکی پێنادرێ بە خۆشی ێزانەکە زۆر سەختە باش تۆ ئەدوی گرافیکگالانەرەکە لەسەر کات کریسەکە بکەی؟ ئەرە ئەی بوو نەتکرد هەڵا پرێکتر سانس درست بوو میتر شە بوو کە گۆڕی مەگیاتەکە لە کرد درستەکەەوەی کەشتەشیرەتی دەشی جۆن دەرچوو زر سپاس خاتو سازان وچی گوتم نستەکی جوانت کردیە ئەمە ڕام لێ بۆ شێوەیە گرافیک ئایلانەکەت کردیە و نقطەی زەحفی منەشت زانی چینکل و پینکڵت دانە دەتانم بریم بۆ شێوەیە کە کردیت پلنگەکەت دانە ئەو شتاندا ئەوە زیاتر لۆ کریتیف سایت دەچین بەس گرافیک ئایلانەکە دروست کردیە تێگەیشتی مەبەستم بەس جوانت کردیە زۆر پاکوتیمیز دیارە ڕاستە تومە ئەوەت نەبوو حەزم دەکرد زیاتر هەندێک بلندی کە پۆکەت بکربە دیارە کۆنتۆرنگەکەت کردیە بەس بلند زۆر نەبووە بەس ئەتوش بەحست کرد کە وەختت زۆر نەما بوو لە بە هەندێ برۆیەکەت حەزم دەکرد هەندێک زیاتر جێت هەیە زۆر پڕ نەبییتەوە بەس مشکل لە نییە ئەو شتانە دەزانم کە وەختتان زۆر نازانام ئەنگۆ دو سێ سعاتتان دەویست ینی لۆنگۆ سی دقا هەر کەم بوو ئەدەتان لە کاتی من زیاتر ڕۆژ بەوەیکە من لە نیوەیدا دووبارە پاکم کردم کۆنسپتەکەوی بەحست کرد کە ئەتو دەتەوێت بچی لۆ تەسوویرەی بفعال ئەوە لۆ ئینستاگرام زۆر جوانە عادەتەن ئەوان بەس نیوەی دەگرن ئەوە زیاتر دیارربیتن و ئێدیتنگ دەکرێتن هەموو شتێک هەموو میکیاجێک لە ستودیۆی بیتن نار تەسوویر بیتن هەموو ڕەنگەک دەبیت چا بکرێتەوە چووکە ئەتو ناتانی ئەو میکیاجەی بکەیت ئێستا ئیت و تۆخە دیار دەبی بەس ئەوانی زۆر تۆخ ناکەن ئەوە زیاتر دوایە بە ئێدیتنگ هەندێک تۆختر دەکەیت چکە ناکرێتن و لێرە چکە ستودیۆە گلۆپەکانی ستودیی شێوێشکەیە و لە دەرش دەشکەیە دەستەکان خۆشبی زۆر ڕام لێیان دەست خۆش لێیشم کە باسی کرد بۆ کاڵترا لەبەر ئەوەی کە هەمان شەکشێوەی پلنگیەکە کە لەسەر تاوم کردومە بۆی کە لەسەر لێوم بەرکەوێ بۆیە دووراوێکی کاڵم دەدە باشن یەک پرسیارم هەیە و زۆر سپاس خاات و سازان ئەو مییکپی یەکسەر هاتە مێشتەوە وەڵا پێشتر یەکی ترم دا نبوو بەس ئەوە نەبوو یەکسەر هاتە مێشتەوە وڵافەری تا زۆر سپاس ئیلهام گیان ئەتوانین جگەکە و لەگەڵ ئارەزووا بگۆڕیتەوە ئێستا سەری ئارەز
سر